ڕۆژنامە نووسانی دەڤەری گەرمیان لە دۆخی ئێستای ناوچەکەیان نیگەرانن. چی لە گۆڕینی ئاراستی خۆپیشاندانەکان و چی لە نواندنی توندوتیژی بەرامبەر بە خۆپیشاندانان هاوکات ئاماژە بەوە دەکەن کە ئەو دۆخە چەقبەستۆ سیاسی کە ئێستا لە هەرێمدا بەدی دەکرێت کاری کردۆتە سەر ناو و ناوبانگی گەلی کورد لە ڕووی نێودەوڵەتی و لە سەرئاستی هەرێمایەتیش. من بێگومان ئەو ڕووداوانەی کە لە ماوەی ڕابردوودا لە هەرێمی کوردستان لە هەنێ کێشەی سیاسی دروست بوو لە نێوان چەند لایەنێکی سیاسی بێگومان خۆی بە خۆی کاریگەری کردە سەر ناوبانگی کورد لەبەرەوەی هیچ نەبێ ئێمەی کورد ادعای ئەومانە کرد کە هەرێمێکی سەربەخۆ هەرێمێکی دیموکرات خواست بەڵام بە پێچەوانەوە وا دەرنەچوو کەچی بینیمان کودەدایەکی سیاسی لە هەرێمی کوردستان لە ڕوودا ئەمەش بووە هۆی ئەوەی کە بە جۆرێک لە جۆرەکان ڕووی هەرێمی کوردستان لە بەرچاو دنیا ناشریم کات. بێگومان وڵاتانی جیهان پێشتر کوردیان بەوە دەناسان کە وڵاتێکە وڵاتێکی دیموکراسی وڵاتێکی لە ڕووی ئەمنیشەوە کە هەموو کات کوردستان بوو بە نمونەیەک بۆ وڵاتانی عەرەبی چونکە لە وڵاتانی عەرەبی هەموو ڕۆژ ئەو تەخینە و ئالۆزی ئەوانە هەبوو کوردستان بوو بە نمونەیەکی جوان لە ڕووی ئەمنی و لە ڕووی دیموکراسیەوە. بەڵام ئەمانە وا ئەکات ئەم ڕووداوانەی دوایی کە خەڵک شەهید کرا لە بەر داواکردنی مافی ڕاوی خۆی ئەمە واکات کوردستان دێتە ئەو ڕزی ئەو وڵاتانەوە کە ئێستا لە ناوچەکەی ناو ناوبانگیان بە جۆرێک لە جۆرەکان دەرکردەوە بە شێوەیەکی زۆر خراپ. پەرلەمانتارێکی کورد لە بەغدا ئاماژە بۆ دەکا کە لە ئێستادا پەرلەمانتارانی کورد لە پەرلەمانی عراقیش دەستیان کردووە بە شکاندنی یەکتر. زۆر زۆر خراپە، زۆر بەداخەوە بێلەوەی لە ناوخۆ ئەو کێشماکێش و ئەو گرفتانە هەیە کە بە دیالۆگ چارەسەر نەکراوە و سەردەمی ئێستا سەردەمی دیالۆگە و زۆر جارێمە بەوەمان ئەنازی کە هەرێمی کوردستان هەرێمێکی دیموکراتی خوازە و هەرێمێکە کێشەکانی دایمن بە دیالۆگ چارەسەرەکە. بەڵام زۆر بەداخەوە ئێستا لە بەغایش بەغایانیش کردوەتە مەنبەر بۆ ململانیەکان و لە ڕێگەی ئیعلام و کەناڵە ئیعلامی عەرەبیەکانیشەوە زیاتر توهمەتباری یەکترەکەنەوە حتما زەرەرێکی گەورە لە کێشەکەمانەدا و لە ناوبانگی هەرێمەدا. تا دوێنێ سیاسیەکانی کورد دەیانوت پێویستە بەغدا چاو لە ئەزموونی هەرێمی کوردستان ببڕێ. ئایا ئەمڕۆ سیاسیەکانی ئەم هەرێمە چی دەڵێن؟ بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.